تو خوابم بن بەلای دایکم بەدام پۆشێ بە هەناسەی تو خوابم بن بەلای دایکم بەگوێگرم لە هەناسەی دایەگیانەی دایەگیان تۆی گەش کەساکەم بێ تۆ لایم دنیادایە دڵ بە کێ خۆشکەم ئەی هەوار دڵ بە کێ خۆشکەم هەم ماڵ و مینم دایە هەم دنیا و دینم یاخوا من بمرم دایە مەرگێ نابینم ئەی هەوار مەرگێ نابینم لێو بەبارە خۆم دایە وەیران بێکارم لا دووری تۆیە دایە ئاوارەی شارم ئەی هەوار ئاوارەی شارم دایەگیان دایە تاکەی غەریبی کێشم تاکەی بۆ دووری دایە منە خەڵکێشم ئەی هەوار